گۆتی دکتۆر عەمەلیاتی لۆ کردیمە بە سەڵاوات عەمەلیاتی لۆ نەکردیمە. یەک کۆمەر یەک کۆمەر یەک کۆمەر لاقیتەی دانا تەبی ئەو ڕاگەیاندنە پەیوەندیان بە من نەکرد بزان ئەو کابرای ڕاست دەکەن درۆی دەکاتن هەستان قسەکانیان بڵاو کردەوە دوای چوو لە مەحکەمە شکایەتی کرد لیژنەیان دانا سێ دکتۆری بەڕێز بوونە خەبیر لەو ئیشەی و ئەمن بردمەوە ئەمن بردمەوە بەڵام ئەو ڕاگەیاندنانە نەهاتن برێن داوای لێبوردن لێ دەکەین بابە وەڵای ئەمە غەڵەتمان کرد دەرێمەیشی لەبیرمە یەکەکیان تەلەفۆنی لۆ کردم پاش ئەوەی کە بڵاویان کردەوە ئەتوو لێدوانی بدە تۆ تۆ عەیب ناکەی گۆتم درۆی کابرایەکی دێی بڵاو دەکەی بەبێ ئەوەی پرس بە من بکەی دێی ناوی زڕاندیمە قسەی پێ گۆتیمە نەشتان گۆت کاکە ئەو دکتۆر دلێر ئەو هەموو خزمەتەی کردی لۆ وەی لێ بکەین بە ئەلقەل با پرسێکی پێ بکەین ڕێزم هەیە یەک دۆکیان تەلەفۆنیان لۆ کردم کە لۆم شەرح کردم بڵاویان نەکردەوە بەس دوانیان هەر پێداگری هەر بڵاویان کردەوە یانی یەک دووەکیان تێکسیان هەبوو تەلەفۆنیان لۆ کردم گوتیان شتێکی ئەوهامان تەزیل کردیە ئەوە ڕاستە بڵاوی بکەینەوە یان نا کە لۆم شەرح کردن تەواو بڵاویان نەکردەوە بەس هەندێکیان بڵاویان کردەوە و خەڵکەکی زۆریش جوونی پێدان زوڵمیان کرد تەنانەت یعنی واللهی ڕۆژیان چوومە مارێکە ساعت نۆی شەوێ کە چوومە پاش نۆی بوو چوومە مارێ خێرزانم کە نەو تەعزیەمان هەیە چون گوتم چ بووە گوت خەڵکێکی زۆر جوونت پێ دەدەن چەند ناخۆشە یان ئەتوو وەرە لە خزمەتی خەڵکی بچۆ مارێ جوونیشت پێ بدەن گوتی ئەتوو لۆ ئەوها دەکەی یعنی ئێستا تو ئێستا چت چت هەیە یعنی لۆ ئەوها خەڵک قسەت پێ دەرێتن تێدەگەی ینی چەند ناخۆشە جۆرە قەنەعەتی براد مینە ڕۆژیان براکەم دەگوت ئەو خەڵک لۆ جوونت پێدەدا یعنی چێنە ئەوانە جوون پێدەدەن لۆ ئەوها دەکەن فلەبەر ئەوەی ئەوە ڕاگەاندنی کوردیە لە خۆیانەوە دێن قسەت پێدرن بەبێ هیچ مبڕ نە پارەی دایمێ نە غەدرم لێ تاکە مەشروعین گوتم ئیقالە چێ مەمنون یەبانە بتە شریک لەگەرم پارەکەی دەدەمەوە یعنی ئەوەندە بێ بێ منەتیجە لەسەر کوڕی ئەرزی ئەمن تەنها منەتی داکم عیشەی دەزانم منەتی یەک بە حیاتی نەمگوتە نەخۆشی وەرە عملیات لۆ دەکەم بە حیاتی تەلەفۆنی لۆ بکەم و یاخود لە ژیانمدا نەخۆشی حکومیم نەهینایتەوە ئەهلی لە ژیانمدا یعنی ئەوە ئێستا شتێکی باز دەکەم کە چەند ئیسیفادەم لی کردیا جارێکیان یەکێک ڕیخەلە کۆرەی هەبوو چوو بشکایەتی لێ کردبوو ئەم قانونەکەم دانەکە بوومە ئیخسایی هیچ نەخۆشەکی خەستەخانەی ناینمەوە عیادەی پارەی لێ بستێنم عەمەلیاتم لێ کردبوو لێندەر هەر لەوێ داواکەی لۆ دەردەینم نایهینمەوە عیادەی خۆم قانونە لەکنم و بێت و عیادەکەشم پارەی لێ ناستێنم ئەوە قانونە لەکنە من چونکە معاشە بی نەبیتن ئەمن مادەم ڕازیمە بەوەی بەبێ معاشی داوام بکەم غەدر لە نەخۆشی ناکەم بزانە پاش پێ شش ساڵی ئیسفادەم لەو بڕیارەی خۆم کرد بڕیارێک بە خۆم دامنا یەک چوو بشکاتی کرد بڕی خەلە کۆرەی هەبوو جێکەی التهابی کردبوو چ بکەن دکتۆرێکی دیکە طبیعی ئەمن مجموعەک دکتۆر ئەمنیان زۆر خۆش دەوێت بەس مجموعەک دکتۆر بەوان بێ ئەمن نەبم لە دنیاە زۆر ڕقیان لێم دەبیتەوە چوو بوو تێکوشی بوو لە بۆی بردی بی نەخۆشەکەی دووبارە برد بۆ عملیاتی عملیاتی لۆ کردبەوە پارەی باشی لێستاند بوو ئەوەی کابرای کردبوو هات شکاتی لێ کردم لە دایرە سەحی چون گوتم گوتیان ئەو کابرا گوتم هەر نایناسم گوتیان توێ بیبین گوتم هەنامێ بیبینم داوای حەز میلیۆن دیناری کرد گوتم یەک درهەمی نادەمێ ئەمن ئەم پارەی نادەم محکەمە دیاری کرد دەیدەمێ ئەگەر نا ئەم پارەی ئەوها لە نادەم پارەی بەخێر دەدەم بەزەوە کابرێک ببرێ پارەم بدێ ئەمن مامەکەم هەبوو ناوی عەبدەخاوە بوو خوا عەفوی کات گوتم ئەمن ئەمن برا زەویمە ئەمن کوڕی شنەی گومرجێمە ئەمن خاوەی بدەم وا نەزانی ئەمن دکتۆرم پارەی ئەوا لە بێم برێم پارەم بدێ و ئەمش برم ها پارە لە خۆرێ پارەم زیاتر بێ وا پارەی نادەم ئەمن جارە بۆ تادیدان کردیمە گوتی تم وەرم بمکوژن منەتم نییە چونکە ئەسڵەن هەموو ڕۆژێ دوعای دەکەم دێم خوایە کەرێک بمکوژی شەهید ببم دەچمە بەهەشتێ خوایە ئەو کەرەش دوای تۆبەی بکە و لە خۆی چا ببیتن یعنی دنیا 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 هەندەی نانی نا ئینسان کە دیار بوو کەسانە کێ دێن تەشقەرەی پێ دەکەن لەوانەیە تریا خۆرەک بیتن وە بزانانی ئەمە پارەم زۆرە بێ پارەم بدێ هەوە ینی بشم کوژی درەمەکە نادەم هەموو خۆر هەم پارە لە خۆری زیاتر بی پارەی ئەوها لە نادەم چونکە ئەسن هەر ئەو دنیا لە کنم قیمەتی باڵم مێشە چی نییە ئیدی ئەوە بوو کاتێک کە محکەمەکە برێن ئەو جەلسەیە کە بڕیاریاندا گوتیان کابریان بەو نقطەی بردمە گوتیان کابرا دکتۆر لێ چەندی پارە لێستاندی تو وەڵا هیچ چووی عیادەی بەڵێ چوومە عیادەی پارەی لێساندی لە عیادەی گوتی ناوەڵا ئەی گوتی دوو لێستە تو حەفت ملیۆنی لێ داوا دەکەی یعنی زەنبی بی چییە یعنی ئەسبابی التهابات لەوانەیە ساڵی عملیاتی بی لەوانەیە خێت بی لەوانەیە پیسی خۆی بی لەوانەیە نوعیەتی نەخۆشیەکەی بیتن لەوانەیە دەرمانی نەخواردبی ئێستا تو لۆ پارە دکتۆر لێ داوا دەکەی بڕۆ کاکە بڕۆ تۆ تەشقەری پێ دەکەی و بردمەوە لێی.